ئازانم لەم ویددیوە باسی مۆبایلێکی زۆر تایبەتان بۆ دەکەم بۆچی تایبەتە لەبەر وی بەلاشە نرخەکەی زۆر زۆر هەرزان و زۆر گونجاوە بەڵام بەس ئەوە نییە کە نرخەکەی هەرزانە ئەگەر شتی هەرزانیش بە کەڵک نێ سوودی نەبێت بە کەڵک چی دێت وایان نە بەڵام ئەوە هەرزانە و وە سوودیشی هەیە زۆر کەس هەیە ئێستا مۆبایلی نییە پارەیەکی کەمی هەیە شتێکی ئەوها گونجاو هەیە لە بازاڕ ئاگاشیرە نییە ئێمن ئیشم چیە لێرە شتێکی واتان پێ بڵێم لەگەڵم بن مۆبایلێکی زۆر ناواز هەیە پاکەتەکەی شینە جیاوازە لەگەڵ ڕیەلمیەکانی تر کە پاکەتەکانیان پرتەقالیە لەناوەوە دەرزی سیمکارتەکەی لەگەڵ کەتەلۆکە بەداخەوە بەرگێکی ڕوونی شەفافی لەگەڵ نییە بۆ پاراستنی مۆبایلەکە و هەروەها بارگاویکردنەوەکەشی توانای 18 واتی هەیە لەگەڵ USB-ەکی تایپ سی بۆ بارگاویکردنەوەی و ئێستاش دێنە سەر مۆبایلەکە کاتێک سەیری دەکەی مۆبایلەکە بەڕاستی دیزاینەکەی شتێکی جوانە جیاوازە بۆ مۆبایلێک بەو نرخە دیزاینێکی زۆر جوانی هەیە خۆشەویستان ئەوە بینیمان ها پاکەتەکەمان کردەوە دیزاینێکی زۆر زۆر جوانی هەیە بە جددی یعنی زۆر بەتڵمە ئەو خەتانەیە ها دەڵێ 3D یعنی دێتە دەرەوە شتیوا زۆر جوانە خەتەکان بەلاری لە ناوەڕاستی تەقریبەن لە لای سەرەوە بە شوێنی کامیرەکانیشی لەسەرەوە بە شێوەیەکی جوان و چارگۆشەیە و پەنجەمۆرەکەشی زۆر زۆر خێرایە پەنجەمۆری پشتەوە شتێکە ئەو بەڕاستی بۆی دانراوە دەکرا هەر بۆی دانەنراوە چونکە زۆر زۆر هەرزانە جیاوازی چی ئەوە لەگەڵ مۆبایلەکانی تر بە گشتی کە ئەوها نرخی کەمە یەک ئەوەیە کە پەنجەمۆری هەیە زۆربەی ئەوانی کە نرخیان ئەوها کەمە لەو نرخی پەنجەمۆریان نییە دوو ئەوەیە کە USB تایپ سیە زۆربەی ئەوی لەو نرخەنە تایپ سی نییە لەگەڵ ئەوانەشدا زۆربەی ئەوی بەو نرخەنە دیسان ڕامیان چوار نییە سێ یان دووە ئەوە ڕامی چوارە بۆ هەروە میمۆرەکە 64 بۆیە ئەو مۆبایلە من زۆر زۆر پێم گونجاوە باسی دیزاینەکەی بکەین بەردەوام بین دیزاینەکە بڕێک ئەستوورە بێگومان بڕێک ئەستوورە و بڕێک کێشی هەیە هەندێک بۆ هۆکارەکەی دوایە پێتان دەڵێم لە لای خوارەوە بڵندگوەیەکی هەیە و تایپ سی USB-ەکەی تازە باسمان کرد و هەروە دەرچێ هیدفۆنی هەیە کە شتێکی زۆر باشە و لە لای چەپی شوێنی سیمکارتەکانە و هەروە لە لای ڕاستشی ڤۆلیۆمە کە دەنگی بەرز دەکەی و نزم دەکەیەوە و هەروە دوومەی پاوەرەکەیەتی لە لای پێشەوە فول دیسپلەیە ڕوونماکەی فولە هەمووی بەڵام لە لای سەرەوە کامیرەکەی لە شێوەی پێدەگوترێت دڵۆپی فرمێسک واتە لە ناوەڕاستە لە لای سەرەوە بینە سەر ڕووماکەی ڕووماکەی بێگومان IPS LCD خۆ بەتەمانی ئەمۆلیدمان بدەنێ بۆ نرخە و 720 بە 1600 واتە HD فول HD نیە بالێمان تێک نەچێت قەبارەکەشی زۆر زۆر باشە 6.5 واتە قەبارەکەشی زۆر گونجاوە ئەی باسی بەرنامەکەی بکەین سۆفتوێرەکەی چۆنە سۆفتوێرەکەشی پرۆگرامەکەی ئەندروید دەی لەسرە و هەروەها ڕیەلمی UI لەسرە واتە ڕووکاری تایبەت بە خۆی ڕیەلمیە کە ڕیەلمی UI یەکەکە لە پەسندترین ڕووکارەکان لە لای من خۆشەویستانە بینە سەر هاردوێرەکەی واتە لە ژێرەوە مۆبایلەکە پارچەکان چ لەخۆ دەگرێت چارەسەرکەرەکەی هیلیۆیە میدیاتێکە هیلیۆ G85 G85 ئەو جیانە بۆ گەیمینگە زیاتر بۆ گەیمینگ کێشەی نییە دەتوانی بە سموت ئەلترا یاخود بە HD های یاری PUBG پێ بکەیت واتە من زۆربەی جاری ئەو مۆبایلانەی کە نرخیان لە 200 دۆلارە یاخود بەسەرەوەیە ئینجا دەتوانی ئەو شتەی پێ بکەیت ئەوە وەکو باسم کرد نرخەکەی کەمە دوای باسی دەکەین ئینجا تۆ دەتوانی بە HD های یاخود بە سموت ئەلترا یاری پێ بکەیت ئەو پاتری زەبەلاحی کە هەتا 6000 ئەوە مهمە و هەروە بارگاویکردنەوەکەشی 18 واتە بارگاویکردنەوەی خێرایە توانای وی هەیە کە بە خێرایی بۆت بارگاوی بکاتەوە ئەوە زۆر زۆر گرینگە خۆشەویستان بۆ ڕامەکەشی باسمان کرد پێشتر چوارە و هەروەها بیرگەکەشی 64 واتە زۆر باشە توانی چەند شتێکی بەکاربینی بەیەکەوە ڕامەکەی خراپ نییە بۆ ئەوەی کە بتوانی بە 1000 چەند کارێکی ڕاپەڕێنی و هەروە بۆ مەسەلەی خوابوونەوە شتیواژ کێشەیەکی ئۆتۆت نییە لە بەرەوەی G85 توانایەکی باشی هەیە خۆشەویستانە من ناڵێم ئەوە ئاستی دەگاتە مۆبایلێکی ئاستمام ناوەند یاخود مۆبایلێکی ئاست بەرز بێگومان بەڵام لەو ئاستەی خۆی بەو نرخی کە هەیەتی زۆر زۆر گونجاوە خۆشەویستانە زۆر لێ ڕازی دەبیت بینە سەر کامیرەکانی لە دی و پشتەوە دوو کامیرە لەخۆ دەگرێت کامیرە سەرەکەکەی کە 13 مگاپیکسلە خراپ نییە بەڕاستی سەیرم کرد لەگەڵ ڕووناکی باشت هەبی کامیرەکە خراپ نییە باوەڕ کە من هەستم کرد کە کامیرەیە لە سەر و 16 مگاپیکسل بی 24 مگاپیکسل و شتی وابی یاخود 32 بی بەڕاستی کوالیتێکی زۆر زۆر باشی هەبوو لەگەڵ وی 13 مگاپیکسلە ڕووناکیەکی باش هەبی زۆر باشە و هەروە بە کاتی شەوانەش خراپ نییە
باش نیه زور بلام یعنی که شی که اوتونیه با پینر خکی که پیدا دی نایت مودی هد اتوانی و جرو نکه که بود کات زیاده کامیره دو میشه کامیره یک دو مگاپیکسلی پورتریت و تا کلی کان بود زیاده کاتو با اوی تو زیاده کاتو لپش تو لکل آوانی تر خوش بیستانم اوشی زور زور باشه و کامیره سلفی کشی 8 مگاپیکسل اوشی خراب نیه گونزا و نالم زور باشه بلام گونزا و خراب نیه استا باسی ویب کین زانی نرخکی چنده هستانه $122 او موبایل که بینیتان باتری کی باشی هست کلاینه باشکان استفاده دکم 6000 که زور زور گرینگا موضوعی او موبایل باتری که زور گرینگا برواب کن نه تخواره یعنی من سیرم تاقیم کرده و زور تاقیم کرده و باتری نزانی در بازی او موبایل باتری که زور زور باش هر کس اگه استراحت که لدست اوی که باتری کی باشی ها بی او موبایل بکری براستی کابرا کسب لدوکانه ایش دکات شتیکی او توی ناوی زور با خود بو گیمینگ باشتی موبایل او خوش ایستان کمی رکی گونزاوه نالم باشه بلان بپی او نرخی که باسم کرد زور زور باشه و هر وحا سر سر کرکشی خراب نیه هیلیو جی هشتا پنج شتیکی خراب نیه براستی کمال شتیکی زور باش بو نرخه کو کراوتو و حال کو کراوتو هینایتیانه او نرخه موبایل ولا نخراپ کانی بیگمان اگر باسی نخ کی بکین اگر باسی تابت من دکانی بکین زورش کی هه خراپا بلام لگل او نخ سیبلن یعنی ات کما پینا گوتری هر اوه کا دتوانیم رین او موبایل گونزالا بو نخ او کسانی ک موبایل پاریز اتر دنیا موبایل ک دوت تارا د گونزابی باز بگوت بو حالتی وک باسن کر کابرا ل ایش کرنا ل مالو من دالکتیا موبایل دی پار زورنیا و تو با خود تلفن زور دکی زور بکار دینی و با کاتی آسای با کار را فرندی روزانه بکار دینی هم آن زور زور کن جواب خوش میزنم با زور هاتی نه کوتاهی او ویدیویه تو دارم بدل تامو بید انزا خودم بریار دادن دیگران یا نه تا ویدیوی داد تو بخواهتم اسفیرم خواهد